بەکارێنانی جگەرەی ئەلیکترۆنی لە نێوزان کۆ و پەیمانگاکان ڕووی لە زیادبوونە. بە جۆرێک بابەتەکە بووەتە جێگەی نیگەرانی زۆربەی دایکان و باوکان و هەندێک قوتابی دەڵێن بە ڕێژەیەکی زۆر ئاڵوودەبوون هەیە لە نێوزانکۆکاندا و کێشانی جگەرەی ئەلیکترۆنی زۆر زیادی کردووە. بەڵێ بۆتە دیاردەیەکی باو هەر کەسێک لەناو زانکۆیە بێت ئەو دیاردەیە ئەبینێت ئەویش تەقریبەن پۆدیش پۆت ڤەیپ جگەرە بۆ دیاردەیەکی باو لەناو کۆمەڵگەش لەناو زانکۆکانشە بەتایبەتی زیانە تەندروستیەکانی نێرگەلە و جگەرەی ئەلیکترۆنی بە ئەندازەیەکە کاریگەری دەبێت لەسەر بیرەوەری کەسەکان و قوتابیان بەتایبەتی. ڕەنگە ئەو کاریگەریانە ماوەی چەند ساڵێکی دیکە زیاتر لەسەر بەکارهێنەرانی دەرکەوێت. وەڵای بەتایبەت بەکارهێنانی جگەرە ڤایب و هەروەها نێرگەلە بەداخەوە بە شێوازێکی مەترسیدار زیادی کردووە. یعنی گەر بڵێم لەوەی هەر لەناو دە گەنجێک گەنجێک دوو گەنج بینی لەناو زانکۆکە جگەری بەدەمەوە بەیاخود هیچ گەرەش ناکەشە بەداخۆ ئاڵدەی ڤەیپ و نێرگەلەیە کەمەش زۆر زۆر مەترسیدارە. ئەی تەبعەن خەڕ هەموویان دەچنە باری ئاڵوودەبوونەوە. باشە تۆ گەر کاتێک ئاڵوودە دەبێ وردە وردە مێشک داوای دەکا ئەمەشیان سەر دەکەشێ و هەم ناسینی کەسی خراپ بەداخۆ کەسانی کە عادەتەن تۆ لە بچی بۆ کافتریا لەگەڵ ڕێزدا بچی بۆ گازینۆ لەو شوێنانە بمانەوە کەسانە دەبینی کە بازرگانی بۆ مادانەکەن کەسێ نایە بە نمونە لە شوێنێکی زۆر کە کەسی کارامەی تێدا بیاخۆ بۆنە لە مزگەوتێک بانگەشە بۆ مادە هۆشبەکە بێگومان لەر لەو شوێنانە کەمە سەر دەکەشێ بۆ بەکارهێنانی مادە هۆشبەرەکان بەداخەوە. یاریدەدەری سەرۆکی زانکۆی سلێمانی بۆ کاروباری خوێندکاران دەڵێت ئەوان نیگەرانن لە تەشەنەسەندنی ئەم دیاردەیە، بەڵام لە هەوڵدان لە ڕێگەی بڵاوکردنەوەی هۆشیاری و کۆڕ و سیمینارەوە بۆ قوتابیان مەترسیەکانی ئەم دیاردەیە بخەنە ڕوو. سزای ئەو قوتابیانش دەدەن کە نێرگەلە یان جگەرەی ئەلیکترۆنی بەکاردێنن. چەندین هەنگاومانەوە بەخۆی ئەنجامدانی ئەم چالاکی و بڵاوکردنەوەی چەندین هەزار پرۆشەر لەسەر بەکارهێنانی موادی بێوەشەر بۆ خۆی هوشیارێکی باشە بە خوێندکار شانبەشانی ئێمە کۆمەڵە چالاکی تریش ئەنجامدەین. بۆ نمونە هەموو خوێندکارێکی زانکۆی سلێمانی لەلایەن مامۆستایانی کۆلێجی یاسا وانە بۆ ماوەی 4 سەعات کۆمەڵ ئەم حەزەراتیان پێدرێت بابەتیان پێدرێت بەتایبەتی بابەتی یاسایی لەسەر بەکارهێنانی تۆڕەکانی پەیوەندی لەسەر بەکارهێنانی موادی بێوەشکەر لە زمانی تیانی هەم لەناو قۆڵەکانی خوێندن و هەم لەناو بەشە ناوخۆییەکانە ئەو ڕێکارانەمان هەیە بەتایبەتی جاری واهەیە لەلایەن خوێندکارێک و نێرگەلە ئاکێشە یاخود ئەو حاڵەتانەمانە ئێمە ڕەوشێن یاسایی بەرامبەر ئەمە ئاگرین. بەڵام ئەم ڤەیپ و بابەتی جگەری ئەلیکترۆنیا زیاتر چۆتە خاڵبی جگەرە کێشانەوە. ئێمە لە شوێنە گشتەکانە ڕێگە پێناین، بەڵام گومانی تیانی ئەوەندە ئێمە متابەعەمان کردووە لە شوێنە کراوەکانە خوێندکاران بەکاری. بەشێک لە قوتابیان دەڵێن تەشەنەسەندنی بەکارهێنانی جگەرەی ئەلیکترۆنی و مادە زیانبەخشەکانی دیکە لە نێوزانکۆ و پەیمانگاکان بەشێکی بۆ هاوڕێی خراپ دەگەڕێتەوە، بەڵام بەرپرسیاری سەرەکی لەم بابەتە حکومەتە کە ڕێگە بە بازرگانە چاوچنۆکەکان دەداتە ئەم مادانە بێننە کوردستان و بە نرخی کەم بگات بە دەستی گەنجان.